They have traveled 11,000 kilometers to get here, the front lines fighting against the Islamic State in the Kurdistan region, to push back ISIS, or to put it in their own words, to kick ISIS out of a region. American volunteers are fighting ISIS along with Kurdish Peshmerga, who regard ISIS as a group with a dark ideology. Kurt, from Washington, has been on the Doquq front lines for 3 months. He knows his gun is old and outdated, but he believes Peshmerga forces have the will and courage to defeat ISIS. When asked why he joined the Peshmerga instead of the Iraqi forces, he laughed, assuming the question was a joke. I chose Kurdistan because, primarily that is where I'd heard volunteers were being accepted into military forces. And I know Peshmerga have a lot of heart, and they're very successful in their fight against Daesh. For whatever reason, I just felt more comfortable coming to the Middle East rather than Africa to, say, fight Boko Haram. I thought maybe Baghdad was a little risky as an individual volunteer flying or trying to get directly into and be successful with joining military forces. So I thought this was the best option. Erwin is another American volunteer battling ISIS alongside the Peshmerga. He served for 5 years in the U.S. military, including 1 year in central Iraq. He is knowledgeable on the war on terror. When asked when he is going to return to the United States, he said he is undecided, even though his return ticket is in 6 months. But seeing how brutal ISIS is and how determined Peshmerga forces are to overcome them, he has decided to stay in Kurdistan as long as Kurdistan is still fighting. The U.S. took the initiative to protect the Kurdistan region against ISIS 10 months ago, and they have kept on pounding ISIS compounds and bases near the KRG borders. Lieutenant Aras, the commander of Brigade 9 of the Peshmerga ground forces, says Americans have had a huge impact on Kurdish forces. They are always eager to fight on the front lines against ISIS militants, he says. Kurdistan still has a long unsecured border with Daesh. Peshmergas and the American volunteers are here to protect these borders. Doquq, located 45 kilometers south of Kirkuk, is one of the closest areas to the ISIS-controlled territories. During KRG President Massoud Barzani's latest visit to Washington, top U.S. officials indicated Kirkuk was a part of the Kurdistan region. ئەوان زیاتر لە 11,000 کیلومتریان بڕیوە واوەی لەگەڵ هێزی پێشمەرگە پێشڕەویەکانی داعش بوەستێنن و وەک خۆیان دەیان گوت لە ئەمریکاوە هاتوون واوەی شەقێکی بەهێز لە داعش بدەن. سەربازە خۆبەخشەکانی ئەمریکا وەک ئەوەی لەسەر شانی خۆیان نووسیوە شان بە شانی پێشمەرگە شەڕی گروپێک دەکەین کە دەیانەوێت دنیا تاریک بکەن. کیوەرد شەڕکەرێکی ئەمریکیە ماوەی 3 مانگە لە واشنتنەوە هاتووەتە کەرکۆک چەکێکی کۆنی پێشمەرگەی لەدەستدایە. ئەو دەڵێت دەزانم ئەم چەکە پێشکەوتوو نییە، بەڵام چونکە پێشمەرگە ئیرادەیان هەیە سەردەکەون. منیش پرسیارم لێ کرد بۆوان لە پاڵ سوپای عێراق لە دژی داعش ناجەنگن بە پێکەنینەوە گوتیان خۆیمە شێت نین. من خۆم کوردستانم هەڵبژارد و وەک خۆبەخش هاتمە ئێرە. هێزەکانی پێشمەرگەش منیان قبوڵ کرد. منەوەم بیستی بوو کە پێشمەرگا شەڕێکی قورس دەکەن و لە کارەکەشیاندا سەرکەوتون لە شەڕی دژ بە داعشدا. پێشتریش ئەوەشم بە بیردا هاتبوو بچمە ئەفریقیا دژ بە بۆکۆ حەرام شەڕ بکەم و ژیانی خەڵک بپارێزم. بەڵام دوجار کوردستانم هەڵبژارد و لێرەش ئاسوودەم وەک خۆبەخشێک پەیوەندیم بەم هێزەوە کردووە. ئێروین شەروانێکی دیکەی ئەمریکایە لەگەڵ 20 سەربازی دیکەی ئەمریکی لە سەنگەرەکانی شەڕدا لەگەڵ پێشمەرگەدان. شارەزای باشی هەیە لە شەڕی دژە تیرۆر ماوەی 5 ساڵە لەگەڵ هێز ئەمریکیەکان بووە و ساڵێکیش لە نێوەڕاستی عێراق شەڕی کردووە. ئێستا وەک خۆبەخشێک لەگەڵ تڤەنگەکەی لە هێلی پێشەوەی شەردان لە محوەری داقۆق شەڕ دەکات و کوردستان دەپارێزن. ئەو دەڵێ بۆ ماوەی 6 مانگ هاتبووم و بگەڕێمەوە، بەڵام کە داعشم بینی ئێدی بریارم داوە تا وەکو داعش لە نێو ببین لێرە بجەنگم. من پێشمەرگەم هەڵبژارد چونکە پێشتر لەگەڵ کورد کارم کردووە و پەیوەندیم هەبووە. دەزانم ئەوان چەند ئازادیان خۆش دەوێ و دەیانەوێت سەربەخۆ بن. هەڵبژاردننی پێشمەرگە بۆ ئەوەش دەگەڕێتەوە کە ئەوان ئەرکێشی قورسیان هەیە و دەزانم دەیانەوێت کۆتایی بە داعش بهێنن.
لەم ناوچەیەدا. فەرماندەی لیوای نوێی هێزی پیادەی پێشمەرگەش باسی کاریگەری سەربازانی ئەمریکا دەکات لە نێو هێزەکانی پێشمەرگەدا و دەڵێن کاتێ شەڕێک ڕوودەدات ئەوان لە پێشەوەی شەڕدان. ئەمانە زۆربیان خەڵکی پرۆفشناڵن سەرباز بوون لە سوپای ئەمریکا لە شوێنی وەکو ئەفغانستان و ئەنباروانەوە شەڕیان کردو پیان خۆش بۆ بێن پەیوەندی بکەن بە هێزی پێشمەرگەی کوردستانەوە هاتون پەیوەندیان کردو ئەمان هەر ئەمریکیش نین مەتەنیا بەڵکو کەنەدیشیان تایە خەڵکی چیکیشیان تایە و ئەشگۆڕێن لە فتەیە بۆ فتەیە کۆمەڵێک پەیوەندیەکە کۆمەڵێک وەکو بڵێ بە ئیجازە دەڕاتەوە سەر لە مناڵەکانی ئەدا یا دێنەوە یا ئەسنە سنوورێکی تری. کورد هێشتا سنوورێکی درێژی نائەمینی هەیە کە بەرامبەرەکەی داعشە. پێشمەرگەکانیش لەم سنوورانە کوردستان دەپارێزن. بە گوێرەی زانیارەکانی ڕووداویش لە دوایین سەردانی بارزانی بۆ ئەمریکا لە کۆشکی سپی باسی کەرکوک وەکو بەشێک لە سنووری هەرێمی کوردستان کراوە. ئێستاش شەروانانی ئەمریکا هەر لەو سنوورە بۆ کورد شەڕ دەکەن. ئەم هێلە ئاسنیە تا ئەستەمبول و لەوێشەوە بوو گەلێک دەوڵەتانی دیکە لقی لێ دەبێتەوە، بەڵام ئێرە سنووری کورد و شەروانانی ئەمریکانە. لەم بەرەیەدا سەنگەری کورد و ئەمریکا مەحکەم کراوە. کورد هیوای بە ئەمریکایە لە شەڕی دژی داعش بەردەوام پشتیوانیان بێ و سبەینێش لەگەڵ ڕاگەاندنی دەوڵەتی کوردی ئەمریکا لەگەڵیان بوەستێ. هیفدا ڕەحمەت ڕووداو باشووری ڕۆژئاوای کەرکوک.